سلطان بارزان لە موانێدا باسی تایبەتمەندیەکان دەکەین ئەم تایبەتمەندیانی کە لێرەدا هەیە بۆ نمونە ئێمە ئەگەر فرست نەیمان هەبێ و لێرەشدا ئەگەر کلیکی ڕاست لێرەدا بکەین و ئینسێتی ڕۆیەکی تر بکەین و ئەمەش ناوبنین لاست ئەم ڕۆوە ناوبنین لاست لاست نەیم و شۆرت تێکست ئەم شۆرت تێکست ئەتوانی وای لێ بکەین کە تەنها لە پەنجاپی زیاتر نەگرێت و لێرەشدا کلیکمان لەسەر کردو پێشتر کردومانە بە 35 بیت و ئەمەش ئەتوانین بکەین بە 35 یا 50 یان بمانێت لە چەند زیاتر نەگرێت ئەتوانی وای لێ بکەین. ئێستا بۆ نمونە ئەمەی کە لێرەدا هەیە دبلیو ئەنووسین ئەبینین تا قۆناغێک ئەڕوایت لەوە زیاتر هیچ وەرناگرێت ئەگەر دوسێ دانە بسەرینەوە لەوە زیاتر وەرناگرێت بە هەمان شێواز لاست نەیمەکەش وامان لێ کردووە کە تەنها تا پەنجاپی توەرگێت و لەوە زیاتریش وەرنەگرێت چۆن وامان لێ کردووە لە پەنجاپی زیاتر وەرنەگری ئەوا لە ڕێگەی دیاریکردنی فیل سایزەکە یواتە سایزی ئەمە تا چەند پیت وەرگێەوە سایزی ئەمە تا چەند پیت وەرگێت بەم شێوازەوای لێ دەکەین و ئەگەر بۆ نمونە ئێمە هات و لێرە پاسوەردمان هەبوو پاسوەرد پاسوەرد واتە شۆرت تێکست ئەویش بەڵام نووسی ناو پاسوەرد دیار نییە ئەبێ بە شێوەی ئەستێرە بێواتە ئێمە کاتێک لێرە پاسوەردەکە داغڵەکەین نابێ بەم شێوە ڕوونە دیار بێ ئەبێ بەم شێوازە ئەستێرە بێت چۆن وای لێ بکەین کە ببێ بە شێوازی ئەستێرەی ئەوە ئەجمە سەر بەشی ئیمپوت ماسێک لە بەشی ئیمپوت ماسکە ئەتوانین کۆمەڵێک شتی بۆ دابنێن یەکێک لەوانە پاسوەردە وەشتوانین بەم شێوازن بە شێوەی نمبەر بێیان بەم شێوازە بەم شێوە ژمارانە یا بۆ شێوازە ڕیز ببێت و ئاشتوانین بە شێوەی پاسوەرد ڕیز ببێت. ئێستا کاتێک ئەچینەوە سەر بەشی تیبڵەکە و داتەکان پیشاندا ئەبینێ هەمووی بە شێوەیەکی ئەستێرەیەکە و بە هیچ شێوەیەک تێکستەکە پیشانی ئێمە نادا چونگە شێوازەکەیمان کردووە بە پاسوەرد و ئەگەر هات و کاپشنماندانا کاپشن بۆ نمونە ئەم لاست نەیمەیان ئەم دیOBە یام ئیجە بۆ کەسی کە داتا داخڵ ئەکات لەوانەیە تێنەگالی لەوانەیە تۆ هەندێک نووسین بەکاربیێنی تێنەگالی یان ئەگەر مانێ بیکەین بە کوردی ئەوە ئەتوانین لە بەشی کاپشنەکە ئەو شتە ئەنجام بدەین بۆ نمونە لێرە ئەنووسین لە بەشی ڕۆژی لەدایک بوون بۆ نمونە لە فرست نەیمەکە شا ئەتوانی بنووسین لە کاپشنی فرست نەیمەکان توانی بنووسین ناوی یەکەم و لە لاست نەیمەکە شاتوانی بنووسی ناوی دووەم بەم شێوازە کەواتە ئەتوانین ئەمانش دیاری بکەین. کاتێک گەڕێینەوە سەر ئەنجامەکە بینین ئەبین نووسراوە ناوی یەکەم ناوی دووەم ڕۆژی لەدایک بوون ئەیج سالاری و ئەوانەی کە دامانە ناوە و خۆی دایناوەتەوە ئەم کاپشنی کە هەیە لێرەدا ئەم کاپشنە تەنها بۆ بەڵام لە ناو بەرنامەکە ناو داتابیسەکە کە تۆ خەریکی داتابیسی لە ناو ریلیشن شیپ و لە ناو داتابیسەکە بە شێوەیەکی گشتی تۆ تەنها بانگی ئەم لاست نەیمە ئەکەیتەوە بەڵام بەکارهێنەر ئەوەی کە لە داهاتووە ئیشەکە و داتای لەسەر داخڵەکە ناوی دووهەمە بینێتەوە واتە ناوی دووهەم بۆ بەکارهێنەرە لاست نەیمەکەی کە لێردا نووسراوە بۆ ئەو کەسەیە کە بەرنامەکە دروست دەکات و دەیت ئۆف بێرت واتە ڕۆژی لەدایک بوون ڕۆژی لەدایک بوون بە پیشانی ئەو کەسە ئەدا کە لە داهاتوو ئەم بەرنامەی تۆ دروستەکە بەکارهێنەی کە تۆ دروستت کردووە بەڵام دەیت ئۆف بێرتەکە بۆ خۆتە لە کۆدا و لە هەموو شوێنەکانی ترا ئیتر بە دیOB بانگ دەکەیتەوە. ئەمە پی ئەو تری بەشی کاپشن هەروەها شتێکی ترمان هەیە پی ئەو تری چی بۆ نمونە ئایا ئەم کەسە دەرچووە بیکەینەوە بە ئینگلیزی دەرچووە پاست بووە پاست زۆربەی زۆربەی ئەوەی کە هەیە پاست بووە کاتە ئەتوانی لێرەدا دیفۆڵت ڤالیوکی بۆ دانی بڵێ یان ئەتوانی بۆ نە سالاریەکەی زۆربەی سالاری دیفۆڵت ڤالیوکی بۆ دانی لە جیاتی سفرە بۆ نون ئەگەر لە کۆمپانیایەکە زۆربەی 120 هەزاری هەبێ یان با بڵێین 450 هەزاری هەبێ مانگانە ئەوە ئەنووسین 450 کاتە ئەم سالاری کە لێرەدا هەیە بۆ نمونە ئەگەر 300 هزار بێ ئەم سالاری کە لێرەدا هەیە ئیتر خۆی ئۆتۆماتیکی دووبارە ئەکاتەوە بۆ هەموو ئەوانەی کە هەیە بۆچی لەبەرەوەی ئاسانکاری بکە بۆ ئێمە زووزوو ئەمان نەگۆڕین یان ئەگەر بۆ نمونە زۆربەی دەرچوو بێت ئەوە لێرە نووسین بەڵێ بۆ شێوەی کە ئێمە زۆر کات بەوە نەگرین بەو شتانەوە نەگرین کە دووبارە بوونەتەوە. ئێستا بۆ نمونە ئەمانە زۆربەیان سالاریەکەیان 300 هزارە کەواتە من یەکسەر دیفۆڵت ڤالیوەکە یەکەمە 300 بوو ئەوەی لە هەموویانە دووبارە بێتەوە دەرچوون بەڵێ لە تاکتێکنا دەرچوون کەواتە ئەمە ئەەکەم بە بەڵێ باشە پاست بوون واتە دەرچوون ئەمە ئەەکەم بە بەڵێ ئەگەر نەخێرەی تیا بۆ ئەتوانی بیکێتە نەخێر ئەتوانی بیگۆڕی بڵێ نەخێر
بەڵام خۆی ئۆتۆماتیکی ئەو شتە ئەنووسە کە تۆ لە دیفۆڵت ڤالیەکە داخڵت کردووە. ئەمە پێوترێت دیفۆڵت ڤالیوە و ئەگەر بگەڕێمەوە بۆ لاستنەیم دیفۆڵت ڤالیوەکە ئەو دیفۆڵت ڤالی بوو ڤالیدیشن ڕوڵمان هەیە. ڤالیدیشن ڕوڵ بۆ نمونە لە بشی ئەیجا ڤالیدیشن ڕوڵمان هەیە. ئەم کەسە هیچ کەسێکمان نییە تەمەنی گەورەتر بێ بۆ نمونە لە 125 ساڵ. کەواتە ئێمە نامانەوێ نامانەوێ بێ ئەمانە بچووکتر بن لە 125 ساڵ. کەواتە ئەنووسین بچووکتر لە 125 ساڵ. ئەم ئەیجە ئەبێ بچووکتر لە 125 ساڵی تێدا داغڵ بکرێ. بۆ نمونە ئێستا لێرە ئەیج دوانزەیە، دوانزەی هیچ کێشەی نییە. ئەگەر بنووسم 345 ئەبینی یەکسەر ئیرۆرەدا. ئەڵێ ئەبێ بچووکتر بێت لە 125 ساڵ. و ئیشتوانین وای لێ بکەین کە تێکستێکمان بداتێ بۆ نە ڤالیدیشن تێکس ئیشی چیەغا ئەمە ئیشەکەیەتی ببوورە ببورە دەبێت تەمەن بچووکتر بێ بچووکتر بێت لە 125 ساڵ. لە 125 ئەبێت تەمەن بچووکتر بێت لە 125. ئێستا کاتێکە چینەوە سەر بەشی ئێرە و لێرەدا ئەگەر بۆ نمونە ئێمە 156 داغڵکەین لێرە داسێ ببوورە دەبێت تەمەن بچووکتر بێت لە 125 ساڵ. ئەی کە بە 15 ساڵ هیچ کێشەیەکی نییە. ئەوەی کە مەرجەکە نووسیمان لێرە بۆ ئەیج ئەگەر بچووکتر بوو لە 125 ساڵ کێشەی نییە. ئەگەر گەورەتر بوو ئەنووسێ ببوورە ئەبێ گەورەتر بێت لە ئەبێ بچووکتر بێت لە 125 ساڵ. بەم شێوازە ئینووسین ئەوە گەورەم کرد لە بەرەوە دیار بێ ڤالیدیشن ڕۆڵ بچووکتر لە 125 و ئەگەر ئەگەر گەورەتر بوو لە 125 ئەوە ئەم تێکسە ئەم داتێ بۆ ئەوی بزانین کە خەڵەکەمان لەکوێیە. ورن دوای ئەوە شتێکی کەمان هەیە کە پێی وتێکی ڤالیدیشن ڕۆڵ ریکوارد. ریکوارد واتە ئایا ئەم فیلدە پێویستە زەروریە پڕکرێتەوە یان نا. بۆ نمونە ئێستا من ئەگەر ئەم داتانە هەمووی دیلیت کەم و بیان سەڕمەوە ئەو هەمووی دیلیت کرد بۆ نمونە چمە سەر ڤالیدیشن لێرەدا ئەچمە سەر لاستنەیم لاستنەیم ئەکەمە ریکوارد ئەوە کردم بە یەس یا لێرە کلیکەکەم یەس هەڵەبژێرم کردم بە یەس. ئێستا کاتێکە من داتا داخڵەکەم نابێ ئەو بە تەنها جێبیڵم ینی یەکەم داخڵەکەم بۆ نمونە ئارا دووهەم داخڵ ناکەم دێمە خوارە نایڵێ ئەڵێ تەیبڵی یەک لاستنەیم پێویستە ئەبێ پڕیکەیتەوە. کەواتە هەتا ئەمە داخڵ نەکەی ناتوانانی بیتە خوارەوە. هەتا ئەمە داخڵ نەکەی ناتوانانی بیتە خوارەوە بەم شێوازەیە کەواتە ئەبینی بەم شێوازە ئەبێ پڕیکەیتەوە بەڵام لێردا ئەمەوان داخڵ نەکرد. ئەمە پێوترێت ریکوایردنیش تێکس ئەلاینەکە ئەبینین لە سەنتەرایە. ئەبینین ئەمەیان لە سەنتەرایە. ئەم بەشە ئەبینین لە سەنتەرایە بەڵام ئەمانە لە سەنتەرانین. ئەگەر ئەیجەکە بێنینە سەنتەر ئەچمەوە سەر بەشی دیزین ئەچمەوە سەر ئەیجەکە لە ئەیجەکە ئەیکەم ئەهێنمە سەنتەر ئەهێنمە ناوەڕاستی نووسینەکە ئەبینی ئێستا ئەیجەکە دێتە سەنتەر. ئەمە ئەیجەکەی لە سەنتەرایە بەڵام ئەمەیان لای ڕاستەوەیە ئەمەیان لای چەپەوەیە ئەمەیان لای چەپەوەیە بەڵام ئەیجەکەمان ڕێک لە سەنتەرایە نای دووهەمان ڕێک لە سەنتەرایە بەم شێوەزەی لێ ئەکەین. وە تێکڕا ئەمە ئەو هینانەیە با بڵێن تێکڕا ئەو تایبەتمەندیانەیە کە ئێمە پێویستمانە لە نەمبەریشا کاتێک کلیک لەسەر نمبرەکەی لۆنگ نمبر واتە بۆ نووسینێکی زۆر درێژ بەکاردێ بۆ نووسینی گەورە بایت بۆ بچووکە زۆر بچووکە هەشت ڕقەمی بایت بچووکە هەشت بتەکە ئینتیجەر گەورەترە لۆنگ ئینتیجەر زۆر گەورەیە سینگڵ و دەبڵۆ ئەمانش گەورەیە دیسیمڵ بۆ پوینتات بەکاردێ بۆ ئەوانە هەر یەکێک لەمانە کۆمەڵێک تایبەتمەندی خۆی هەیە کە ئێمە ئەتوانین بەکاری بێنین تاوانی داهاتوو خواتان لەگەڵ.